هەورە سووتێ هەنێسکەدا. میوانم بە و مەڕۆنەوە ماڵی دڵم لەکەی تۆیە. ژنە درەختی خۆشبەختی. ئەمن بەبێ تۆ چەندە پەریشانم. نایەم لە دەوروبەرم ئەو ستەمە. بتێ خاکی کوردستان بە هەموو دونیا نادەین. خۆشەویستی خانزادی لەگەڵا بوو، لە هەموو شەڕەکانا وام ئەزانی کە خانزاد بە دیار سەرمەوەیە و. وەڵا بڵێم چی ئاحەشە ئەوەی کە بەلای منەوە باش بوو ئەو ڕێگایە بوو وە ئێستا ئەو برادەرەش ئەڵێ ئاوایە بەخوا تێماوم نازانم چی بکەم. دەک بە نەعلەت بن ئەوە چیتان کردووە؟ یاپراخ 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 کوردی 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 شوتی کوردی شوتی کوردی شوتی ئەوە چی بوو پشکۆ؟ نەسرین جان وتم بزانم ئەترسیت؟ جا پێ بمترسێنی؟ ئەی قەی چیەکە؟ یانی سوعبە تێ نەگەم؟ ئازیزان خۆشەویستان سڵاوتان لێبێ خۆمان بە خۆشحاڵ ئەزانین لە دیدارێکی نوێی دیداری هونەری دێینەوە خزمەتان جێ خۆیەتی زۆر سوپاسی کاک عەزیز مەجیداوایی بکەین کە هەمیشە هاوکاری بەرنامەکەمانە دیداری ئەم جارەشمان لەگەڵ زۆر بەڕێز و خۆشەویست کاک ئازاد پێنجوێنیە کە هەر لە سەردەمی مناڵیەوە سەرقاڵی کاری هونەریە کاک ئازاد گیان بەخێر بێ. زۆر سوپاست دەکەم. کاک ئازاد پێمان خۆشە خۆت بناسێنی بە ئێمەش و بە بینەرانی خۆشەویستیش. سەرەتا پێش ئەوەی من خۆم بناسێنم ئەمەوێ وتەیەک بڵێم ئەڵێ ژیان مرۆڤەکانی پەروەردە ئەکا بۆ بیرکردنەوە کاتێک ئێمە بۆی ژیان جوانتر بکەین ئەبێ بیر بکەینەوە کە بیرمان کردەوە کاتە کاری داهێنەرانە ئەکەین تۆ سەرنج بدە هەموو مرۆڤێک لە تاکی کۆمەڵگایە کۆمەڵێ پرۆژەی هەیە کە هەنگاوی بۆ نێ دواجار هەنگاوی کۆتایی گەورەترین پرۆژە مردنە. وتەیەک هەیە لەسەر ئەوەش ئەڵێ زۆر ئاستەمە کاتێ مرۆڤ کە یخەنە ژێرەو گڵەوە دوای خۆی بۆ مرۆڤایەتی کارێکی جوانی بۆ مرۆڤایەتی بەجێ نەهێشتبێ. لەبەرئەوە ئێمە هەمیشە ئەبێ لە کۆمەڵگایەکا بژین کە بتوانین پەرە بە تواناو خەونەکانمان بەین. موفتی ئەڵێ پێنجوێن بەبێ تۆ نزیکە مەرگم، لوبنان شکێن بووی داخی بە جەرگم. تازە بووکێ بووی بەسەر چیاوە ئەهاتنە سەیرت لەملاو لەولاوە. موفتی گەورە هەر لە خۆم وتەیە ناڵێ سەبارەت بەو شارۆچکەیە. من ئا لەو شارۆچکەیە لە دایک بووم کە شارۆچکەی پێنجوێنە. ساڵی 1971 چاوم بە دنیا هەڵێناوە. خوێندنی سەرەتایی و ناوەندی و ئامادەییم تەواو کردووە. دواجار لەبەر ناهەمواری و لەبەر باروزروف و شەڕ و شۆڕی ئەو وەزعە هاتینە شاری سلێمانی و لێرە پەرەم بە هەموو کارەکانی ژیانم دا. ئێمە دەست خۆشی لێ ئەکەین و زۆر سوپاس دەکەین. پێمان خۆشە بزانین کاک ئازاد ساڵی چەند دەستی بە کاری هونەری کردووە؟ من سەرەتای خەونی من دەگەڕێتەوە نییە بۆ 20 ساڵی بەڕاستی لە ساڵی 1984 پێم وایە هەمیشە خەونم بەوەوە بینی چکە هەر مرۆڤێک لەگەڵ لەدایک بوونیا بەڕاستی کۆمەڵی ئاوات و خەونی هەیە خەونی منیش نواندن بوو خەونی من هونەر بوو دەمویست ڕێگەیەک ئامانجێک بدۆزمەوە نییە بۆی بتوانم خۆمی تا بدۆزمەوە پەرە بە تواناکانم بەم ئەوە بوو خۆشبەختانە ساڵی 1984 بۆ یەکەم جار چوومە هۆڵی فاڕابی لەسەر تەختەی ئەو شانۆیە کە شوێنێکی پیرۆزە بە نیسبەت هەمووانەوە تۆ توانی خۆتی تیا بدۆزیتەوە لە نێو چاوی کۆمەڵگاوە بۆ دیدگای کۆمەڵگا دواجار وەکو ئازاد پێنجوێنی من خۆم دۆزیەوە و توانیم پەرە بە کارە نواندنەکانم بەم ئەویش کە یەکەم شانۆیی بە ناوی وەستا دەروونە لاوازەکەوە بوو لە دەرهێنانی دەرهێنەری بەتوانا کاک سەرگەرد عومەر کە دەورێکی سەرەتاییم بینی بەڵام بۆ من مایەی زۆر زۆر خۆشحاڵی بوو بڕوا بکە ئەو شەوە تا بەیانی لە خۆشحاڵیا نیە خەو نەچۆتە چاوم ئەم وام زانی هەموو دنیانی خۆمە چکە هەستم کرد نیە بە ئاواتی خۆم گەیشتم. لەشت ساغ بێ و سەرکەوتوو بی. یەکەم هاندەرت یا یەکەم هاوکارت لەو بوارەدا ئەتوانی پێمان بڵێی کێ بووە یا کێ دەستی گرتووی کێ ڕێنمایی کردووی بۆ بەرەو پێشچوونی جەنابت؟ وەڵایی کۆمەڵێ هاندەر هەیە مەسەلەن من ئەتوانم بەڕاستی ناویان بەرم لێرەیا سەرەتا کاک فەریدون وەلی کە یەکێکە لە گۆرانیبێژەکانی شاری سلێمانی هەمیشە مەسەن گوێبیستی ئەوە بوو ئێمە لەناو خۆمانا وەک هاوڕێیان باسی نواندن و باسی هونەر و باسی فیلمە بیانەکانمان ئەکرد ئەوە بوو ڕۆژێ هاتە لای ئێمەمانە پێی وتین من خۆشحاڵم بەوەی کە هەر کەسێک بێتە ناو دنیای هونەرەوە چونکە هونەر موڵکی کەس نییە هەمووان ئەتوانن تیایا کۆ بێتەوە بەڕاستی ئەوە بوو ئێمەی بردە ناو هۆڵی فاڕابیەوە لێوە پەرم بە تواناکانما دواجار ئەتوانم بڵێم کاک کەمال ئەحمەد غەریب دەستێکی باڵای هەبوو لە بەرەو پێشوونی ئێمە و دواجاریش لە هەموان گرنگتر مامۆستای کۆچکردوو مامۆستا عوسمان چێوار دەتوانم بڵێم دەروازەیەک بوو قوتابخانەیەک بوو بۆ ئەوەی من بە باشی دنیای نواندن بناسم دنیای هونەر بناسم. سەرکەوتوو بی. زۆر سپاس. دوای فەترەیەکی زۆر بەردەوامبوونت لە کاری شانۆ، یەکەم هەنگاوت بۆ دراما، بۆ ئیشی تەلەفزیۆنی چۆن بوو؟ لەوەیانە ئایا جوهدی خۆت بوو یا دیسان هاندەرت هەبوو یا هاوکارت هەبوو؟ وەڵایی لێرە و لەوێ هاندەر هەیە بەڕاستی چکە هونەر کاری هەرەوەزیە من چەند کارێکی شانۆیی دوایەوە خۆشبەختانە سەرکەوتم تیا بەدەستهێنا و لە ڕێی ئەو فیلمە کوردیانەی کە بەڕاستی ئەمبینی منیش خۆشحاڵ بووم بەوەی لەبەر چاوی کامێرا کە چاوی کۆمەڵگایە دووبارە ویستم خۆم ببینمەوە بزانم ئایا چ جیاوازیەک لە بەینی سەر تەختەی شانۆ و لە بواری چاوی کامێرا و لە دنیای سینەمایا هەیە. ئەوە بوو لێرەو لەوێ نیە بەڕاستی ناوەکانیانم لە یاد نەماوە بەڵام ئەتوانم بڵێم کۆمەڵێ هاندەریش هەبوو بۆی دواجار من بچمە بەر چاوی کامێرا و یەکەم فلیمم لە ساڵی 1991 لە یادمان نەچێت هونەرمەندی بەڕێز دەرهێنەری ئازیز کاک عێزەدین قادر کە هەڵسا بە کاری دەرهێنانی فیلمی زۆرداری ئەوە بوو دەوری سەرەکیشی پێ سپاردم بەڕاستی زۆر زۆر قورس بوو بۆ من زۆر ئەترسام بەڵام خۆشبەختانە دوایی بە جودی خۆم و بە جودی کاکی دەرهێنەر و ستافەکە توانیمان سەرکەوتوانە بۆ یەکەمین جار ئەو خەونەی کەشم بێتە دی کە لەبەر چاوی کامێرای خۆم ببینمەوە. کاک ئازاد پێنجوێنی خاوەنی چەند بەرهەمی درامییە؟ دەتوانم بڵێم تاکو ئێستا خاوەنی 20 بەرهەمم، خۆشبەختانە زۆربەی زۆری ئەو بەرهەمانە لەلایەن جەماوەرەوە پێشوازییەکی باشی لێکراوە و هەمیشە هەوڵماناوە لەڕێی ئەو بەرهەمانەوە ژیانی ڕۆژانەی واقیعەت و ئازارەکانی ناو کۆمەڵگا بەرجەستە بکەین. من لێت ناشارمەوە هەروەکو پێشتریش ناوم هێنا چەنەها بەرهەمی ناوازەمان هەیە لەگەڵ دەرهێنەری بەتوانا کاک عەزەدین قادر، کە کاری باشی بۆ بە ئەنجام گەیاندووە مادی و مەعنەوی قوربانی داوە بۆ کاری هونەری چەند فیلمێکمان بەرهەمێناوە کە خۆشبەختانە نییە لای بینەرێکی زۆر ئاشنایە و و بینەرانیش زۆر ڕەچاوی ئەوەیان کردووە نیە کە بابەتەکان سەرکەوتوون چونکە ئێمە کاتێک کە فیلمێکمان بەرهەمێناوە فیلمێکمان چاکردووە بە ڕۆح لەگەڵ بابەتەکەیا بووین هیچ سەرچاوەیەک لە باگراوندی ئەم بەرهەمەوە نەبووە کە ئێمە بیری لێ بکەینەوە ئایا خود پارەمان تا چەند دەسەکەوێت ئایا تا چەند ئیمتیازمان هەیە نییە بۆ کاری باگراوندی کە لەبەرئەوە ئێمە مادی و مەعنەوی قوربانیماناوە نییە هەموو لە گیرفانی خۆمان کراوە بۆیە چەند بەرهەمێکی باشمان هەیە بەڵام ئەوەشمان لە یاد نەچێت لە هەموو ئەو بەرهەمانە کە من شانازی پێوە ئەکەم هەموویان شانازی پێوە ئەکەم بەڕاستی بەڵام ئیش دوای ئیش نییە جیاوازی ئەبێت تۆ ئەبێ هەنگاوی باش بنێی فیلمی پشکۆی یەکە کە ساڵی 99 نمایش کرا و تا ئێستەشی لەگەڵا بێ بینەرێکی زۆری لێ کۆبێتەوە بۆیە خۆشبەختانە نیە فیلمەکانی کەش هەمووی شانازیان پێوەکەم و لەناو کۆمەڵگایە لەناو ڕۆح و لەناو ناخی کۆمەڵگایە نیە سەرچاوەیان گرتووە و بەرجەستە کراون بەڵێ من خاوەنی 20 بەرهەمم و لە چەندین زنجیرە درامایش بەشداریم کردووە و تا ئێستەشی لەگەڵا بێ هەر بەردەوام و دانەبڕاوم دەتوانم بڵێم ئەو کارانەشی کە بەنجام گەیاندووە هەموویان شانازی پێوەکەم و لە دایکبوون هەموو بەرهەمێکی من لە دایکبوونی وەکو چۆن ئینسانێک کاتێک مناڵێکی لە دایک بێت بە خۆشحاڵی و بە شانازیەوە نیە هەستەکا دنیاینی خۆیەتی منیش هەر بەرهەمی فلمێکم کە لە دایک ئەبێ هەستەکەم مناڵێکم لە دایک بووە و کەسێکیش کە مناڵێکی لە دایک ئەبێ جوان گۆشیەکات ئێمەش بەرهەمەکانمان جوا گۆش کردووە بۆیە تا ئێستا لە دڵی بینەرانە ماوەتەوە. دەست خۆشی لێ ئەکەین و ئومێدی سەرکەوتنت بۆ خۆش ئەخوازین. خۆشەویستان چەند دیمەنێک لە بەرهەمەکانی کاک ئازاد پێنجوێنی ئەبینین و ئەگەڕێینەوە لاتان. فەرموو ئەبۆ. دکتۆر نەخۆشێکیان هێناوە زۆر هیلاکە. بێنە با پاسی لێ کەرم. بەسەر چاو هەر ئێستا. دکتۆرە وەڵێ. بکەرە بکەنە سەر و میزە بە کوردی. السلام عليكم بخير باوکم بخير چاو بچی وای لە إن سلام بقول استراحتك گیان قوربانت چارەسەری بکەم بۆ باشە چۆن ئەو بازنەی لێ بسێنم؟ ئەیکوژم؟ نا نا دەخنکێنم و هەموو شتەکانی لێ ئەسێنم خۆمی بۆ دەرباز ئەکەم زۆر چاکە با بێتەوە. ئەوە چی بوو پشکۆ؟ نەسرین گیان وتم بزانم ئەترسیت؟ جا تێ بمترسێنی؟ ئەی قەیچیەکە یانی سوعبە تێ نەگەم؟ با قەیناکە دە بڕۆ با بڕۆین. فەرموو با بڕۆین. هیچ نییە دایە گیان هاتووین ئەم تاوانبارە بگرین. کەسێ نەدۆزی ئەم قوڕبەسەرە نەبێ. ئەم کوڕەی بینی لە بەردەمتا تاوانبارە تاوانبار. حاجی زابت حەز ئەکەم چاک ئەوە بزانیت کە ئەم کوڕە زۆر بێ گوناحە و ئێوە بە غەڵەت هاتوون بۆ ئێرە تێگەشتن؟ گوێ بگرە دایە ئێمە لە خۆمانەوە نەهاتووین بۆ ئێرە ئەمە ناوی پشکۆ نییە؟ با. ئەمەش وێنەکەی نییە؟ بەرێ وەڵا ئەوە ئەوە. دا ئەم کاک پشکۆیە تاوانبارە بە کوشتنی سێ کەس. چی؟ ئەمە تاوانبارە؟ بەڵێ. باوەڕ ناکەم. بۆ سەربەرز ناکەیتەوە؟ بۆ قسەیە بەو خەڵکە ناکەیت؟ کوڕی خۆم زاناڵێ چی؟ قسە ئەکەم. بە شەرتێ مەجالم بێ قسە ئەکەم. فەرموو. دایە گیان ئەمە شێک ئەڵێ ڕاستەکا من تاوانبارم. چی؟ هاتی من بۆ ئەم ئاوایە هەر لە خۆوە نەبوو. هەموو شتێک ئەڵێ ڕاستەکا. من پیاوکوژم پیاوکوژ. نا نا من تا ماوم لە چاکەیەوە دەرناچم. زۆر زۆر سپاستان ئەکەم. ئەو کوڕەی ئێوەش کە کوژرا. بەڵێ من کوشتم. کوڕی خۆم وازم لێ بێنە با یاسا محاسەبەی بکا ئێمە تازە جەرگمان سووتاوە. تا یاسا وەستا بێ بۆ نیە قسە بکەی برۆ ئێمە خۆمان ئەزانین چۆن لەگەڵیان ڕفتار ئەکەین. يلا شبكيكا یارمەتی مەیت بڕۆ بزانم چی دێت. داوای لێبوردنی لێ ئەکەم هەرگیز من نابینێت. نەمزانی کە تۆم خۆش ویست بەڵام نازانم. یەڵا. خۆشەویستان گەڕاینەوە لاتان و بەردەوامین لەگەڵ گفتوگۆکردن لەگەڵ کاک ئازادا لەگەڵ ڕێز و سوپاسی تایبەتیمان بۆ کاک عەزیز مەجیداوایی بەردەوامین کاک ئازاد وەکو ئێستا بینیمان لەو کۆمەڵە توندوتیژیە و خەڵک کوشتنە بەڵام لە دواییا بینیمان بە ئارامی و بە هادئی دانیشتووی لەسەر کورسیەک و لە جێوێکی خۆشایت و خەریکی ژنێنانی پۆلیسەکانیان ئەتگرن هەستی جەنابو چی بوو لەو کاتە یا بۆچی وا ئارام دانیشتبووی لەوێ؟ ئیدی ئەمە مرۆڤە مرۆڤێک کە تاوانباری تاوانبارە مرۆڤێک کە کاری نەخوازراو و نابەجێیەکە لە کۆمەڵگاکەیا ئەتوانێ عاشق بێت ئەتوانێ کەسێکی متعاتف بێت و هەموو ئینسانێک لە کۆتایی بیرکردنەوەیا ئەتوانێ نییە سەرتاپا ژیانی خۆی بگۆڕێ من لێت ناشارمەوە بەڕاستی ئەو لەحزەیە لە دوو ڕووەوە بۆ من نییە زۆر مایەی خۆشحاڵی بوو لە ڕووی تەسویرەوە هەستم کرد چونکە کۆتایی بەرهەمەکەیە و بە سەرکەوتوانە بەرهەمەکەمان کۆتایی پێناوە لە ڕووی سایکۆلۆژیشمەوە بە واتا بواری دەروونیمەوە کە هەستم کرد من لە لە کەش و هەوایەکام لە کەش و هەوایەکی واتای ژیان لە کەش و هەوایەکی بەرجەستەبوونی مرۆڤەکان پێکەوە و ئاوێتەبوونیان پێکەوە دواجاریش ئەو لەحزەی نامۆیە بۆ من ئەوە بووانە تەسەوەرەکەی وا چووبمە ناو دەورەکەوە ئەمە من قسەی خۆم نیە قسەی کاکی دەرهێنەر و برادەرانە خۆشبەختانە چوومە ناو دەورەکەوە مانە هەستم کرد من مرۆڤێکی کەم و دواجاریش ئەو ئارام بوونەوە، مرۆڤ هەرچەنە مونفەعیل بێت، ئێمە پەیامی ئێمە، پەیامی من بەڕاستی نییە بۆ ئەو نواندنە، بۆ ئەو لەقتەیە، بۆ سەرجەم مرۆڤایەتی ئەوەیە، مرۆڤ هەرچەنە لە هەڵچوونا بێ مانە دواجار ئارامییە هەموو شتێکی پێ بەخشێ و ئارام بوونەوەیە مانە ئەیکاتەوە بە مرۆڤێکی ڕاستەقینە. بۆیە بەڕاستی هەردوو حاڵەتەکە نییە بۆ من زۆر خۆش بوو، یەکەم کۆتایی بەرهەمەکەمان بوو بە سەرکەوتوویی، دووەمیش ئەو حاڵەتە بوو ویستم ئەو پەیامە بگەیەنم بۆ ئارام بوونەوەی سەرجەم مرۆڤایەتی لە ڕێی ئەو نواندنەی خۆمەوە. بەڵێ ئەم فلیمە ئەوە بە جێگای خۆی بەڵام ئێمە ئەبین لە هەندێک لە فلیمەکانی کەیا دایم ڕۆڵەکانت توند و تیژە یا بە ڕقەوە مەعامەلە ئەکەی ئایا ئیختیاری خۆتە ئەم دەورانە دیاریەکەی بۆ خۆت یا دەرهێنەر هەڵتەبژێرێ بۆ دەورانە؟ من حەزەکەم یەک نمونە بۆ بەڕێزتان بێنمەوە لەسەرەوە سەڵاح سوری فەرەجوڵڵا کۆچی دوایی کردووە خوا لێی خۆش بێت یەکێک بوو لە دەرهێنەرە بەناوبانگەکان کە لە تەقسی دینیا کاری ئەکرد هەموومان حەزرەتی یوسفمان بینیوە کە بەرهەمێکی ناوازەی ئەم دەرهێنەرە بەناوبانگەیە. ماوەی دوو ساڵ گەڕا بۆ فیگەرێک بۆی دەوری حەزرەتی یوسفی تیا بەرجەستە بکات نیە بۆ دراماکەی. خۆ ئەگەر بمانەوێ نەمانەوێ لە تارانا دوانزە ملیۆن کەسی تیا ئەژی چەنها ئینسانی قۆز و فیگەری جوانی تیایە. بەڵام ئەم هات مستەفا زەمەنی نیە لە دێیەکی لەو لای تارانەوە دۆزیەوە. ئەمە بۆ؟ گرنگترین شت بۆ کاری نواندن فەیزە. فەیس بۆ کارەکتەرەی کە تۆ ڕۆڵی تیا گێڕی خۆتی تیا بەرجەستە ئەکەی بەڕاستی من هەمیشە هەمیشە کاتێک کە دەرهێنەرەکان هاتوون بە تایبەتی کە من زۆربەی ئەو کارانەم لەگەڵ دەرهێنەری بەتوانە کە عەزەدین قادرا بووە هەمیشە زۆر جار مناقەشی ئەومان بووە بەڕێز کا عەزەدین بایتر من ئەم ڕۆڵە نەبینموانە دواجار هاتۆتە سەر ئەوەی چەند کەسێکی تاقی کردوتەوە بەدڵی نەبوون دوا دووبارە و دواجاریش منی هێناوەتەوە وتێتی ئیلا بێ دۆرە ببینی من خۆم با لێت نەشارمەوە لە ژیانی ڕۆژانەما لە واقعیەتی ژیانما کەسێکی زۆر زۆر ئارامم بڕوات هەبێ جارێکیان من چۆلەکەیەکم کوشت بە دالاسیک دوای ئەوەی کە چۆلەکەکەم هێنانیە ویستم پاکی کەم و بیخۆم نیو سەعات بۆی گریاوم نەمتوانی ئەوەندە ئارامم لە ڕێی ناخی ئەو ئارامبوونەوەی خۆمەوەیە هەمیشە نییە ئەو دەورانە ئەبینم، ئەو دەورانە بەرجەستە ئەکەم کە بە کۆمەڵگا ئەڵێم هەموو ئینسانێک بەم توموتیژیە ئەگەر ژیان ژیان بەردەوامی پێبات دواجار ئەبێتە ئەو لایەنە قێزەونەی کە مێژوو ئەیخاتە زبڵدانەوە هیچ هۆکارێکی ناوێ نییە بۆ بۆ ژیانی ئاسایی ڕۆژانە بۆ جوانکردن و بەرجەستەکردنی ژیانی کۆمەڵگا وە من هەمیشە ویسومە یانی لەو دەورانەیانی خۆم دەرباز کەم بەڕاستی بەڵام خۆشبەختانە ئەو دەورانە سەرکەوتوو بووە من کاتێک کە کەسێک ڕقی لێم ئەبێتەوە لە نێو فلیمەکانا کاسێک کاتێک کەسێک لە باکگراوندی خۆمەوە قسەم پێ ئەڵێ وانە من بەڕاستی خۆشحاڵم و شانازی پێوە کەم چونکە دیارە من ڕۆڵەکەم بە باشی گەیاندووە هەر بۆ نمونە تۆفیق دقن کە یەکێک بوو لە هەرە مومەسیلە بەناوبانگەکانی میسر کاتێک ڕۆڵی خراپی لە فلیمەکانیا ئەبینی کاتێک بەنێو کۆڵان و شەقامەکانە ئەڕۆشت سەتڵە قوڕاویان ئەکرد بەسەریا یەخەیان ئەکرد ئەویش هەمیشە نییە بەوە جوابیانەوەی من مایەی شانازییە بۆ من کەواتە دەورەکانم سەرکەوتووە بەڵام لە واقیعا تۆفیق دقن یەکێ بوو لەو کەسە ئارامانەی کە نەیەتوانی عەزێتی مێشوولەیە بات بۆیە منیش کاتێک ئەو دەورانم بەرجەستە کردوانە بۆی هەمیشە بزانم ڕووی هەڵماڵینی تاوان چۆنە چەند قێزەونەمانە نییە بۆی هەمیشە بێنمە بەرچاوی کۆمەڵگا و بەرچاوی خۆشم بۆی هەمیشە بەو ئارامیە بێنمەوە نەتوانم توندوتیژ بم لەگەڵ بەرامبەرەکەما. دەست خۆش کاک ئازاد گیان. کۆمیدیا لای کاک ئازاد چییە؟ ئایا خۆی لەو بوارەیا تاقی کردۆتەوە یاخود هیچ کارێکی کۆمیدی کردووە؟ بەڕاستی کۆمیدیا مخاتەبەی عەقڵ ئەکات کە وەک ئەوی کە مخاتەبەی عەقڵ ئەکات هەمیشە کۆمیدیا لە مەوقعەتی کارکردنایە ئێمە ئەگەر دنیای کۆمیدیا ببینین کاکە کۆمیدیا هیچی لە تراژیدیا کەمتر نییە بەڕاستی کۆمیدیا زۆر قورسە زۆر توانای ئەوێت تاقەیەکی باشیەوێت شاری شاپلن هەموو کارەکانی کۆمیدیایە بەڵام لە یەکێ لە فەلسەفەکانیا ئەڵێ من بە پێکەنین هەموو جیهانم هێنایە گریان واتە لە ڕێی ئەو کۆمیدیایەوە کە مخاتەبەی عەقڵەکات لە ڕێ کاتێک چێژێک ئەتۆ ئەبەخشێت وەکو چۆن ئینسانێک هەنگوین تایەتێت سەرەتا دواجاریش ئەیکا بە ژەهر بۆ کۆمیدیاش من ئاوا سەیری ئەکەم دنیای سینەما ئاوا سەیری ئەکات سەرەتا نیە تۆ مایەی خۆشحاڵیە و زەردەخەنەیەک لەسەر لێوانت دێت بەڵام کە پەیامی کۆتایی ئەبینی ئەبێ بگری بە دیاریەوە. کۆمیدیا لە مەوقیعەتایەمانە بەڕاستی کۆمیدیا ئەوە نییە ئێمە بێین مەسەلەن لە زۆر ئەفلاما بینیمانە بەداخەوە قسەی ناشرین و دەم خوار کردنەوە و شەڕواڵی درێژ وەمانە چاکەتی درێژ نییە تا سەقۆڵی هاتبێ ئێمە ئەگەر ئیشەکانی مستەر ببین ببینین بەڕاستی خۆ حیواری هەرتیانە هەمی بە کۆمەڵی حەرەکەی جوان هەموو شتێک بە تۆڵێ و هەموو شتێکت بۆ پێناسە ئەکات من خۆماوە لە قەری کۆمیدیا لێت ناشارمەوە ساڵی 91 سەرەتای ئینتفازەکە ئێمە شانۆگەری خێومان کرد، خۆشبەختانە هەویش هەر لەگەڵ کاکی دەرهێنەر کاک عێزەدین قادر ئەوە بوو، ئەو کاتە زۆربەی هۆڵەکان بەڕاستی کاری سەرکەوتنی ئینتفازەکەی تیاکرا، ئێمە ناچار بووین لە گەڕەکێکا نمایشی بکەین، خۆشبەختانە بۆ ماوەی دوو شەو نمایشمان کرد و ڕۆڵێکی باشی هەبوو لەلایەن بینەرانەوە، بەڵام لە دوای ئەوە نییە تا ئێستا خۆم نایەوە لە قەرەی بواری کۆمیدیا، چونکە بەڕاستی زۆری لێ ئەترسم. و بۆیە ئیشەڵا تەمەنا ئەکەم نیە ئەگەر کارێکی باش هەبێت سیناریۆیەکی باش بێتە بەردەست بتوانم نیە لەو بوارەشا خۆم تاقی بکەمەوە. دەست خۆش بێ. سپاست دەکەم. کاک ئازاد گیان باسی سینەمای جیهانیت کرد کوردیش خۆمان بە خاوەنی سینەما ئازانین پێم خۆشە بزانم لای کاک ئازاد سینەمای کوردی ئێستا لە چ ئاستێگایە؟ سینەما دالێکی بەهێزە بۆ خستنەڕووی واقعی نێو کۆمەڵگا ئێمە هەمیشە ئەتوانین لە پەنجەرە واقعەکانەوە ڕووی تەواوی سینەما بەدی بکەین سینەما سەروەتێکی نیشتمانیە پەرەپێدان و گەورەی و بەرجەستەکردنی فەرهەنگ و کەلتوری هەموو دنیایە. بەداخەوە ئێمە تا ئێستا خەون بە ناوی سینەماوە بینین، خەون بە باکگراوندی سینەماوە بینین، چونکە من لێت ناشارمەوە ئێمە و فلمانەی کە هەمانە بە پەنجەی دەست ئەژمێرن ئەگەر لە بواری سینەمایە بە کامێرەی 35 ملیم یان 71 ملیم ئیشی کاری پێکرابێ. تۆ گەر خاوەنی سینەما بیت ئەبێ ستۆدیۆیەکی کاملت هەبێ ئەگینا ئەبێت چەنەها تەقەنیەی باش و تەکنیکت لەبەردەسا بێ. چەنەها گروپی باشت لەبەردەستا بێت زائیدەن کامێرە و زائیدەن بە هەموو مواسەفاتەکانی ئەوانە نیە تۆ بتوانی بیتە خاوەنی سینەمای کوردی بەداخەوە ئێمە تا ئێستا خاوەنی سینەمای کوردین هەر بەرهەمێکیش کە کرابێت دەتوانم بڵێم لەسەر ئوسلوبی سینەما کاری بۆ کراوە بۆیە سینەما لە دنیای ڕۆژئاوایە بۆتە سەروەتێکی گەورە من و تۆ ئەگەر وڵاتێکی وەکو هندستان تا ئێستا کە نەماندیوە بەڵام کەلتور و فەرهەنگ و داب و نەریتیان لە ڕێی چەند فیلمێکەوە ئەناسین. کەواتە سینەما بەو مەزنیەی خۆیەوە هەر شەش بەهرەکەی لە خۆیا کۆکردۆتەوە، دواجار ئەیەنێت لە چاوێکی کۆمەڵگاوە سەبارەت بە هەموو چاوی کۆمەڵگا نمایشی ئەکات، کەواتە لەم سەروەتە گەورەیە تۆ ئەتوانی ببیتە خاوەنی کەلتور و فەرهەنگی خۆت سنور ببەزێنی بۆ ئەو کارە نوانەی کە ئەیکەیت، بەڵام بەداخەوە ئێمە بۆیە تا ئێستا خاوەنی سینەمای کوردی نین، هیچ کەس ئاوڕی لەوە نایەوە تۆ ئێمە بینە خەم کاکە چۆن خاوەنی سینەما بین ئێمە سێ سینەمامان هەبوو هیچی نەمان. بڕۆ سەیری سینەما سیروان کە قەمسەڵە و چاکەت و پانتۆڵی تیا ئەفرۆشن یەعنی لە ئەوروپا ئەگەر هەموو خێزانێک کە یەکشەمان و ئەوا عوتڵەیانە ئەگەر ڕۆژێک نەچنە دیدەنی فلیمێکی تازە هەفتەی ئایندە بێت وەک ئیشیان بۆ ناکرێ چونکە هەست دەکەن شتێکی گەورەیان لە کیس چووە بەڵام بەداخەوە ئێمە هەر ناشوانین بەلایە بڕۆین ئەوەتا سینەماکانی کە هەمووی کراوە بە بینا و گەورەی باڵەخانە موجەمیدە و سەلاجە و خەسالەی تیا ئەفرۆشن کەسێک نییە دڵسۆز بێ نییە بۆی تۆ بکاتە خاوەنی سینەمای کوردی بۆیە دەتوانم بڵێم تا ئەم ساتەش کە من و تۆ قسە ئەکەین و لەم بەرنامە حازریە دەتوانم بڵێم خاوەنی سینەمای کوردی نین هەر کەسیش وا ئەڵێت ئەوە زیادەڕۆیی کردووە. کاک ئازاد تۆ هۆکاری ئەم دواکەوتوویی سینەمایە لای کۆمەڵگای کوردەواری خۆمانە بۆچی ئەگێڕیتەوە؟ ئایا هونەرمەندەکانن کەمتەرخەمن لە بەرەو دواهێنانی فیلم و فیلمی سینەمایی یاخو خەڵکەکەمان ئەو تێگەیشتەی نییە کە بەرەو ڕووی سینەما بڕوا؟ هەموومان لەوەیە بەڕاستی با پێت بڵێم پشکمان بەرەکەوێت. سەرەتا من ئەیگەڕێنمەوە بۆ حکومەت بۆ سیستەمەکە بۆ وەزارەتی ڕۆشنبیری کە تا ئێستا هەوڵێکی جدیان نەیاوە کە تا ئێستا ئیمکانیاتێک یاوان تەرخان نەکردووە بۆ ئەوەی بتوانن ببینە خاوەنی سینەمایەکی کوردی و زائیدەن ئەوەشی لەگەڵا بێت کەرتی تایبەت بەڕاستی کاکە با لێت نەشارمەوە لە هەموو ئەوروپای تۆیا نیە کەرتی تایبەت هەڵەسێت بە کاری سینەمایی چەنەها کۆمپانیامان هەیە کە هەڵەسن بەو کاری ئەو فلمانەی نیە کە بەرهەمی هێنن دواجار لە ڕێی ئەم بەرهەمەوە باشە قازانجی خۆشیان ئەکەن و زائیدەن ئەو مای کە یەتەوە دەستیان ئەیکەنەوە بە چەند فلمێکی کە بەڵام لێرە بەداخەوە ئێمە دەوڵەمەنەکانمان هەمی نوستوون هەمی خەریکی قاچاخچێتی جبس و کۆمەڵێ شتی کەن بەڕاستی پێم خۆش نییە ناوی بەرم لەبەرەوە پارەکانیان مۆڵ کردووە لە کونی ژوورەوە تا ئەو لەحزەیەشی سەر ئەنێنەوە دوایی نییە کۆمەڵێ کەسی کە بۆیان ئەخوات نایەن لە بواری سینەمایە لە بواری پیشەسازی سینەمایە چکە سینەما بەڕاستی من پێشتریش وتم ئەگەر هەر شتێکیش بێت گەورەترین سەروەتی نیشتمانیە من دڵنیا بە نیە شان بە شانی نەوت ئەگەر بڵێم زیاتریشە کەمتر نییە لەبەرئەوە هەموو ئەمانە هۆکارن زایدەن ئەوەشی لەگەڵا بێت هونەرمەندانیش زۆر کەمتەرخەمن هونەرمەندانی ئێمە بەداخەوە بەخۆشمەوە بیگرە تا ئێستا هەڵوێستێکی وا مان نەنواندووە هەڵوێستێکی ئەومان نەبووە بچینە بواری ئەوەی یاداشتێک راپۆرتێک ئەوە ساز بکەین بۆی ئێمە ببینە خاوەنی سینەمای کوردی و هەوڵی جدی بۆ بین یان خەمخۆری سینەمای کوردی بین و زائیدەن من ناتوانم بیگەڕێن بۆ کۆمەڵگا بەڕاستی چکە کۆمەڵگا نییە هەمیشە چاوەڕێی کاری جوان لە تۆ ئەکات هەمیشە چاوەڕێ ئەوە ئەکات کاری فیلمی باش ببینێمانە بەڵام کە زۆربەشیان بەڕاستی کەمتەرخەمیان هەیە بۆ نمونە ئامادەییان تایە حەڵقەیەکی دوبلاژکراوی کۆری ببینن بەڵام ئامادەیتیان تیا نییە ئەگەر فیلمێکی کوردی لە سینەمایەکا نمایش کرێ یان لە تەلەفزیۆنەکە بیبینن ئەمەش هۆکارەکەی ئەگەڕێنمەوە بۆ سیستەمەکە ئەمەش هۆکارەکەی ئەگەڕێنمەوە نییە بۆ دەوروبەر ئەیانەوێت لە کەلتوری کوردی بن بۆیە بە هەموو ئەوانەوە نییە هەر تاکێک لەم کۆمەڵگایە ئەگەر لە ڕوانگەیەکەوە لە گۆشەنیگایەکەوە سەیری دنیای سینەما بکات تا ئێستا کە بوونی نییە کەمتەرخەمە. دەست خۆشی لێکەن. نا سپاس دەکەم. خۆشەویستان لەگەڵ دووبارە ڕێزی و خۆشەویستیمان بۆ هاوکاری بەرنامەکەمان کاک عەزیزی مەجیداوایی پشوویەک وەرەگرین وەگرین ولاتان. سڵاوتان لێبێ ئازیزان من لوقمان ساڵح قەرەداخی لە بەرنامەیەکی نوێی دیداری هونەری دەبینە میوانی ماڵەکانتان. میوانم بەو مەڕۆرەوە ماڵی دڵم لەنگەی تۆیە. ئاواتمە کە حکومەت بیرێ لە هونەر و هونەرمەندان بکەن و پێش ئێمە پێشمەرگەکان. جارێکی کە بەیشی قسەی لەگەڵا نەکەی تێگەیشتی ئەو کتێبەم بەرەوە بیگرەوە کتێبەکەو. ئیشی تۆ نییە موراد. بە چی تێرە خۆنیەوە؟ لەوجە لەوج کەرە. یاپراخ یاپراخ کوردی کوردی شوتی کوردی. دیداری هونەری هەر جاری هونەرمەندێک بەسەرەکاتەوە کار و چالاکی و ژیانی تایبەتی هونەرمەندان بۆ ئێوەی ئازیز ئەگوێزینەوە. من ناوم جاسم حەمە خورشید حەمە مورادە، نازناوی هونەریم جاسمی سازە. من خۆم ناوم عەتیە محەمەد ئەمینە، بە دایکی ئاریان ناسراوم. ناوی ئەسڵیم سامان خدر ئەحمەدە، ناسراو بە سامان کۆیی کە ناوی هونەریمە. من ئا لەو شارۆچکەیە لەدایک بووم کە شارۆچکەی پێنجوێنە. ساڵی 1971 چاوم بە دنیا هەڵێناوە. ناوم عومەر ئەحمەد مەحمودە، دانیشتووی شاری سلێمانیم، ناسراو بە عومەر گەرمیانی. من ناوم محەمەد مۆلووە، هونەرمەندم لە ساڵەکانی حەفتاکانەوە بەشداری کاری هونەریم کردووە. من حەمە عەلی عەریف کەریم لەناو هاوڕێ و ڕەفیق و خەڵکانە لە ساڵی 1954 لە سلێمانی لە گەڕەکی ساڵۆنکەران لە دایک بووم. من ناوم ڕێبوار ئیبراهیم ڕەسوڵ. لە ساڵی 1968 لەدایک بووم لە گەڕەکی چوارباخ، نازناوی هونەریم ڕێبواری مەلازادە. هونەرمەندێکی شاری سلێمانی ناسراو بە هونەرمەند فەرید وەلی. من وەکو هونەرمەندێک عەلی یارە ساڵانێکی دوور و درێژە خزمەت بە هونەرەکەم. دیداری هونەری بەردەوام دەبێت، هەموو هەفتەیەک دەبینە میوانی ماڵەکانتان. چاوەڕوان بن. خۆشەویستان گەڕاینەوە لاتان و بەردەوامی لەگەڵ کاک ئازاد پێنجوێنی. کاک ئازاد گیان پێم خۆشە بزانم هونەرمەندانی کوردستان ئەبینین پەرتەوازەن لە یەک یا یەکگرتوو نین ئایا هۆکاری ئەمە هۆکاری حیزبیە یاخود هونەرمەندان خۆیان ناتەبان لەگەڵ یەکتریە؟ سەرەتا ئەڵێ هەر مرۆڤێک خۆی بە باشی ناسی بەرامبەرەکەشی زۆر بە باشی ئەناسێ. من تاکە هۆکارێک کە تیا ببینمەوە بۆ حاڵەتە ئەوەیە ئێمە تا ئێستا بە باشی یەکتریمان نەناسیەوە، بە باشی لە تواناکانی یەکتر نەگەیشتووین. هونەرمەندانی ئێرە بەداخەوە مەسەلەن بۆ نمونە تۆ کارێکی ناوازە ئەکەیت من کاتێک یەم سەیری کارەکە دەکەم ئەزانم تۆ لە من بەتواناتری یەم بە هەموو شەوێک ئەمەوێت لێت دەم ئەمەوێت لە کارەکەت بم ئەمە لە کاتێکانیە من خۆم بەرجەستەی ئەو کارە جوانەی تۆ نابم لە کاتێکا بێ من ستایش و دەستخۆشخەی لە تۆ بکەم نییە بۆی توانا بە هونەرەکانێ بیت بەداخەوە لای ئێمە زۆربەی زۆری هونەرمەندان کە باسی حیزب کرد زۆربەی زۆری هونەرمەندان پاڵیاناوە بە پاڵی حیزبێکەوە زۆربەی زۆری هونەرمەندان بیر لەو باگراوندە چڵکاوخۆری و پارە بەدەستهێنان و مادە ئەکەنەوە کە زیاتر بوار نایەن بە لایەنە مەعنەویەکەی ژیان لایەنە جوانەکەی ژیان بۆیە ئێمە هەمیشە تەعنی یەکتر ئەکەین هەمیشە لە یەکتری ئەیەین بۆ کاری ناوازە من هەمیشە وتومە کەسێک کە یەت کاری تۆی بەدڵ نیەوانە تەنها نابێت تۆ وەک خۆی جوابی بەیتەوە چکە وەک خۆی کە جواب دایەوە مانە نیە کەواتە تۆ ئەوت گەورە کرد چکە خۆی بە بچوک ئەبینێ کاتێک کە بە بچوکی سەیری کاری تۆ ئەکا تاکە ئامانجێک بۆ جوابانەوەی کارکردنی بەردەوامە ئیشکردنی بەردەوامە بۆ من بۆ نمونە من کەسێک یەت لە کارەکانمەیە بە من ئەڵێ کارەکەت وایە کە لە کاتێکیشا نیە زۆربەی ڕەخنەگران ستایشێکی باشیان کردوە و بە باشی لە کارەکەم گەیشتوون بەڵام ئەو یەت ئەیەوێت لێم بات ئەیەوێت بە کۆمەڵێ ڕەخنەی پڕوپوچ کە هەر لە خۆوە دروستی کردوە مانە لە کارەکەم بات من نایەم بە خۆی جوابی بەمەوە من یەم بە کاری ناوازە بۆیە ئێمە هەمیشە بە کاری ناوازە سەرقاڵی بە کاری بەرهەمەکانی خۆمانەوە هەر هونەرمەندێک نەک من نەک تۆ ئەتوانین ئاوا جوابیان بەینەوە نییە چیدی ئیتر خۆیان ڕۆژێک یەت بێدەنگ بن وە من باسی حیزبت کرد بەڕاستی نمونەی ئەوەت بۆ بێنمەوە مەسەلەن هونەرمەند ئەبێ موڵکی میللەت بێت بەڕاستی هونەرمەند ئەبێت هەموو ژیانی قەڵەمەکەی نواندنەکەی هونەرەکەی هەموو شتێکی لە پێناوی میللەتا بێت دواجار ئەگەر پاڵیایە پاڵ حیزبێکەوە لە باگراوندی ئەو حیزبەوە ئەبێتە فەردێکی بچووک کە بە هەڵسوکەوتی ئەم حیزبە هەڵسوکەوت دەکا و ئەجوڵێتەوە کە ئەمەشی کرد کاری باشی بۆ ناکرێت چونکە ئازاد نییە لەو کارانەی کە بە ئەنجامی بگەیەنێ و هۆکاری ئەوەشی بۆی خۆی دوانەکەوێت لەو هەنگاوە لەو ئامانجە یەت لە کاری تۆ ئەیات بۆ بۆیە من ئەوە دەڵێم هیوادارم ئەم زایرە خراپە نەمێنێ بەڕاستی هونەرمەندانی ئێمە لە ناو یەکتریا زۆر یەکتری ئەشکێنن زۆر لە کاری یەکتری ئەیەن هەر ئەگەر ئەگەر هەر هیچیان بۆ نەدۆزێتەوە یەنە باگراوندی ژیانتەوە یەنە ناو خاو و خێزانتەوە کۆمەڵێ قسەی پڕوپوچ ئەدۆزنەوە بەڵام تاکە سەرچاوەی ژیان ئەوەیە بۆ ئەوەی کە تۆ لێیان بیت کە تۆ دواجار بێدەنگیان بکەیت بەردەوام بی لە کاری خۆت بەکار بە کارەکانت بە بەرهەمەکانت بێدەنگیان بکەیت. بەڵێ کاک ئازا گیان تۆ وەکو هونەرمەندێک کە ساڵانێکە سەرقاڵی کاری هونەریت بەڕێزی ئایا لە هیچ کارێکی هونەرییا تووشی کێشە و گیر و گرفت بوونەتەوە؟ وەڵای من لێت ناشارمەوە زۆربەی ئەو کارانەی کە کردوومانە لە هەموویانا تووشی کێشە و گیر و گرفت بووین بەڕاستی با من لێت نەشارمەوە و هەر وەکو پێشتریش ئاماژەم پێیا لەگەڵ برای بەڕێزم دەرهێنەر کاک عەزەنی قادر ئێمە خاوەنی چەند بەرهەمین من لێت ناشارمەوە لەوانەیە پانزە 20 بەرهەممان هەبێت کە بەیەکەوە وەک چۆن ئەڵێ سێ کوچکەی بابان سالم و نالی و کوردی من دایم هەمیشە بە خۆمان وتووە دوو کوچکەی بابان کاکە عێزەدین و کاکە ئازاد کە هەڵساوین مادی مەعنەوی لە زۆربەی کارەکانمانا پارەی خۆمان سەرف کردووە دڵنیابە بەرهەم هەبووە نیە من چاکەتی خۆم بۆ فرۆشتووە دڵنیابە بەرهەم هەبووە پارەمان بۆ قەرز کردووە من لێت ناشارمەوە فیلمی پشکۆ کە یەکێکە لە فیلمە جوانەکان خۆمان شانازی پێوەکەین لای بینەرانیش بەڕاستی دەنگێکی باشی یاوەتەوە ئێمە ئەو بەرهەمە کە ماوەکەی سەعاتێک و 45 دەقەیە بە نان و قاورمە کۆتاییمان بەو کارە هێنا. لەبەرئەوە نییە زۆربەی گیروگرفت لە کارەکانا هاتۆتە ڕێمان. من نمونەیەکی کەو بۆ بێنمەوە، فیلمی بازرگان کە. سیناریۆی خۆمە، دەرهێنانی کاک عزەدین قادرە، یەکێکە لە هەرە فلیمە جوانەکان، هەموو کەناڵەکان ڕەفزیان کرد، لەبەرئەوەی لە هەموو حیزبەکانمان نابوو. لە باکگراوندی لایەنە جوانەکانەوە، لە باکگراوندی ئەو تەعنەوە مانا ئێمە پەیامێکمان هەبوو بۆ هەموو حیزبەکان، بۆ ئەوەی هەمیشە بەرەو ئاڕاستەیەکی ڕۆشنایی سەیری کۆمەڵگا بکەن. ئەمە وای کرد مادەم بەدڵی حیزبەکان نەبوو، ئەم فلیمەیان لە هەموو کەناڵەکانا ڕەفز کرد. دواجار خۆشبەختانەش نمایش کرا، بینەرێکی زۆر زۆر باشی هەبوو و یەکێ لەو گرفتانەی کەش بەڕاستی ئەکتەر بوو زۆر جار ئەچووی بە شوێن ئەکتەرا کە ئێمە خۆمان قوربانیمانەیە بەو کارە داوای پاریانە کرد داوای زۆرشیانە کرد زۆر جار ڕێگر بووین لەوەیمانە نیە سارێکمان دەست نەئەکەوت ناچار ئێمە زۆر کاری نواندنمان هەبوو کاری بەرهەمانە بۆ نیە لە لادێیا بووە بە سیارەیەکەوە نیە زۆربەمان بەجێماوانی بە پێ چوینەتە ناو دێکەوە. پێمان خۆشە بزانین هونەرمەند کاک ئازاد پێنجوێندی بە دەر لە کاری نواندن ئایا هیچ کاری کەی هونەری کردووە وەکو سیناریۆ یا وەکو دەرهێنان بۆ کاری فلیم هیچ کارێکی کە لەمانە کردووە؟ کاری تایبەتمەندی من نواندنە بەڕاستی و هاتیشم خۆم سەرقاڵ کرد بە کاری نووسینی سیناریۆوە هەستم کرد ئەو توانایە هەیە و هەستم کرد هەمیشە ئێمە لەناو کۆمەڵگایەکاین پڕە لە ئازار هەر هەنگاوێک بنێی بۆ خۆی سیناریۆیەکە لەم کۆمەڵگای کوردەواریەیە بۆیە هەڵوێستەیەکم کرد بەڕاستی لەسەرەوە نیە هاتم لە دوای ئەزموونی چەندین خوێندنەوە هاتم بە چەند سیناریۆیەک خۆم تەجروبە کرد ئەوە بوو لە خوا بەزای بە سەرکەوتی تیا بەدەست هێنا من لە بواری سیناریۆیا بەڵێ کۆمەڵێ سیناریۆم نووسیوە دەتوانم پێت بڵێم زۆربەی ئەو بەرهەمانەی کە کاری نواندنم بۆ کردووە لەلایەن کاک عزەدین قادر یان لێرە و لەوێ لەلایەن چەند دەرهێنەرێکیکەوە کە کاری بۆ کراوە سیناریۆی خۆمە و لە کاری دەرهێنانیشا بەڕاستی با لێت نەشارمەوە کاری دەرهێنان کارێکی ئەوەندە ئاسان نییە گێڕانەوەی چیرۆکە بەڕاستی بە وێنەوە و من لە ئەزموونی ئەو چەند بەرهەمەی کە لەگەڵ برای بەڕێزم کاک عزەدین قادر ئەزموونم لە تواناکانی وەرگرت لە باگراوندی کارەکانی کاک عزەدینەوە ئەزموونی تەواوم وەرەگرت هاتم ئەزموونێکی ئەوەم بەرجەستە کردنیە بۆی نییە بتوانم کاری دەرهێنان بکەم ئەوە بوو بەڕاستی کاری دەرهێنانم بۆ چەند فیلمێک کرد و ناتوانم بڵێم یعنی 100% سەرکەوتوو بوومانە بەڕاستی بەڵام مای دڵخۆشکەری بووە هەم بۆ خۆشم هەم بۆ بینەرانیش چکۆ با لێ نەشارمەوە بەڕاستی دکتۆرێک چۆن عملیاتی دڵەکات قورسترین عملیات بە نسبەت دکتۆرێک و بڕۆ پرسیاری لێ بکە عملیاتی دڵە بەڕای من کاری دەرهێنانیش وایە. کاری دەرهێنان هەروا ئاسان نییە. تۆ گەر بتەوێت کاری دەرهێنان بکەیت، ئەگەر بتەوێت دنیای دەرهێنان بۆ خۆت بەرجەستە بکەیت، ئەبێت چەنەها ئەزموونت هەبێت لەگەڵ دەرهێنەری بەتوانایە. بەهمەنی قوبادی کاتێک ساتێک بۆ مەستی ئەسپەکان ئەکا بە شێوەیەکی کورتە فلیم، پێشوەختە چەنەها کورتە فلیمی هەیە کە لە پشتی کامێرەوە نیە کاری کردووە لەگەڵ سەمیرەی مەخمەڵباف، موحسینی مەخمەڵباف کۆمەڵێ کەسایەتی بەناوبانگی ئێرانیە تا گەیشتۆتە ئەو ئاستەی ئێستا بۆتە دەرهێنەری بەناوبانگ چونکە لە کاری نواندنە لە هەموو کارێکی دنیایا نیە ئەزموون وەرگرتنە بۆیە من هاتمە ئەوەی کە کاری دەرهێنان بۆ چەند فلمێ بکەم بەڵام هێشتا لە ئامادەباشیا نیم بۆی بتوانم فلمێکی زۆر باش دروست بکەم کە بێتە مایەی خۆشحاڵی بۆ هەموو لایەک، کە بێتە مایەی ئەوەی کە بڵێن ئەمە فیلمێکی ناوازەیە بۆ مرۆڤایەتی ماوەتەوە لە ژێر تەئسیراتی کۆمەڵگایە. و بواری نووسین بەڕاستی من کۆمەڵێ حاڵەت هەبوو کە زۆر کاریگەریان هەبوو لەسەرم کە چەند پیاوێکی دەگمەن بوون بۆ نمونە لەوانە کە پێشتریش باسم کرد هونەرمەندی گەورە مامۆستا عوسمان چێوار کە کاریگەری زۆر باشی هەبوو لە دنیای نواندنا بۆ من و چەند کارێکم لەگەڵا کردووە لەوانە ئەحای کوڕنوو و وڵاتەکەم و مرۆڤ و شارەکەی و پێش ئەوەش چەندین جار کە پێکەوە بووین باسی دنیای سینەما و دنیای نواندنی بۆ کردم کاریگەریی باشی هەبوو لەسەرمەوە بەڕاستی منیش نەمتوانی بێدەنگ بم لە ئاست ئەو کۆچکردنەیا چکە بەرەو پیری مەرگ ڕۆی بە تەنیایی سەری نایەوە و تا ئێستاش کۆمەڵگاکە نازانێ ئەم پیاوە چ کەسایەتێکی باشی هەبوو کێ بووە کە چەند خزمەتی بە دەقی خۆماڵی بۆ شانۆ کردووە و چەند دەقی جوانی وەرگێڕاوە کە چەند فلیمی ناوازەی ئەوەی کردووە و زایدەن حەمە عومەر عوسمان بەکر پشدەری تا ئاگاتە دوایی چەند کەسێکی کە و دەتوانم بڵێم ئەمە کتێبەکەیە کارم بۆ کردووە بە ناوی ئەو مرۆڤانەی دەگمەنن و خۆشبەختانە لەم قەیران و لەم ئەزمەیە 850 نوسخەیەکی لێ ڕۆی و پێم خۆشە سەردێڕەکەی وەڵا کاک ئازا گیان دوای یەینەوە سەر مەسەلەی کتێبەکە بەڵام من پێم خۆشە یەک پرسیاری کەت لێ بکەم ئەو فیلمانەی کە دەرهێنانت بۆ کردوون پێم خۆشە ناوی یەک دوو فیلم لەوانەم پێ بڵێی کە کاری دەرهێنانە بۆ کردووە دواییش هەر جوابەکەی بە دوای ئەوەیە پێم خۆشە بزانین کارەکانی جەنابت وەکو سیناریۆ یا وەکو دەرهێنان یا وەکو فیلمەکان کە نواندن بوو بەشداری ڤیستیڤاڵیان کردووە؟ بەڵێ سەرەتا باسی ئەوانەت کرد کە چەند فیلم کاری دەرهێنانی بۆ کردووە دەتوانم بڵێم نییە دووسێ فیلمە فیلمی دڵی مرواری کە لێت ناشارمەوە کاریگەری دەرکاکی دەرهێنەر کە عزەنی قادر زۆر بەسەرمەوە هەبوو زۆر هاوکاری کردم و دواجار فیلمی شەیتانەکانی سەردەم کە دەقێکە پەیامێکە بۆ گەنجەکانی ئەم کۆمەلگایە کە باس لە کۆمەڵە مەئاساتی گەنجەکان ئەکا کە چۆن خویان ناوەتە نیە خواردنی شروب و حەب وانە دوایی بە چ کارەسات و بە چ مەئاساتێ ڕۆن و پەیامی کۆتاییم بۆ ئەوێمانە نیە هەر کەسێک کە توخنی ئەم حاڵەتە بکەوێت حاڵەتێکی باشی نابێ بۆ ژیان ژیانی لێ تاریکە بێت ڕۆشنایی نابینێ بە چاوەکانی بۆیە هەڵسام و هەر سیناریۆی خۆشمە و کاری دەرهێنانم بۆ کرد خۆشبەختانە لەلایەن بینەرەوە پێشوازێکی باشی لێکرا و دوایین فلیمیشم پەیامی منە کە کاری دەرهێنانم بۆ کرد باس لە ئازارەکانی چیرۆکنووسێک ئەکات کە چیرۆکنووسەش بەدەر نییە لە من و تۆ وەکو بواری نواندن و وەکو بواری بەرنامە و وەکو بواری هەر کارێکی نواندن و هەر کارێکی هونەری کە ئێمە سەرقاڵین پێوەی باس لە ئازارەکانێکا کە هەمیشە لە ڕێی نووسینەکانیەوە خزمەت بە کۆمەڵگا ئەگەیەنێ دواجار کە یەکێک لە لەحەزاتەکانا تووشی نەخۆشی ژێرپەنجە ئەبێت لە کۆمەڵگا لە تەبەقەی سەروو لە هەموو لایەنەکانی ژیان کەسێک نییە ئاوڕی لێ بات و بۆیە لە گۆشەگیریا سەرەنێتەوە. ئەمەش هەر یەکێکە لە ئازارەکانی کۆمەڵگا کە من هاتم پەنجەم خستە سەری کردمە کارێکی فیلمسازی، کردمە سەهرەیەکی فیلمسازی، ئەوە بوو خۆشبەختانە بینەرێکی باش لێی کۆبووەوە، مانە نییە کەم تا زۆر ئیشەکەیان بە کارێکی باش زانی. سەبارەت بە فیستیڤاڵیش بەڕاستی من هەمیشە خەڵات بۆ ئەوە ناگەڕێنمەوە مەسەلەن بێت ئاسی من ئەزموونی من بەرجەستە بکات نییە بۆ ئەوەی کە ئیتر من تەواو خەڵاتم وەرگرت ئیتر چیدی کاری نواندن نەکەم خەڵات ئەوە ناگەیەنێ کە من ئیتر خەڵاتێکیان نامێ ئیتر کە چواردەور و دەوروبەرم نەخوێنمەوە و هەموو فیلمی کەسانی کە بە کارێکی خراپ بزانم بەڵێ من لێت ناشارمەوە من لە فیلمی قەوانە کە کورتە فیلمێکە کاک عزەنی قادر کاری دەرهێنانی بۆ کردووە یەکێ بوو لەو کورتە فلیمانەی کە لە فستیڤاڵی ئێرە بەشداری پێکرا و لە فستیڤاڵی نێودەوڵەتی مێهرەجانی بەسڕە یەکێک بوو لەوانەی کە باشترین فلم بوو باشترین دەرهێنانی برد یەکێک بوو لە فیلمە باشەکان کە باشترین خەڵاتی برد پێشوازیەکی زۆر زۆریشی لێکرا دەتوانم شانازی وەک بواری کورتە فلیم بە فلیمی قەوانەوە بکەم هەم وەک سیناریۆ هەم وەک کاستەکە وەک کاری دەرهێنانیش چونکە بەڕاستی تا ئێستا دوو سێ خەڵاتی بردووە و مایەی خۆشحاڵیە و من خەڵاتی تەلەفزیۆنی پەروەردەشم هەیە لێرە و لەوێ لە چەندین خەڵاتی کەم هەیە سەبارەت بە بوارەکانی کە و لە بواری سیناریۆ لێت ناشارمەوە پێرار لە ڕێکخراوی کەڤاڵ پێشبڕکێکی سیناریۆ کرا من باس کورتە سیناریۆیەک کە بە ناوی گورگ و مەڕەوە بوو باسی ئەنفالی کرد بەڵام بە شێوەیەکی ڕەمزی ئەوە بوو دووەمی پایتەخت بووم بەڕاستی کۆمەڵێ خەڵات هەیە بەڕاستی ئەوە ناگەیەنێ یانی تر ئەو خەڵاتانە نییە ئێمە بوەسێنێ ئەبێ هەمیشە لە ڕێی ئەو خەڵاتانەوە دوای ئەوە بڵێین ئێمە چی بکەین چیمان کردووە هەنگاو بەرەو کوێ ئەنێین. دەستت خۆش بێ و ئومێدی سەرکەوتنت بۆ ئەخوازین. خۆشەویستان چەند دیمەنێکی تر لە فلیمەکانی کاک ئازاد پێنجوێنی ئەبینین و ئەگەڕێینەوە لاتان. بۆ کۆتایی بەم چیرۆکە نایەنی؟ چیرۆکەکان بەردەوامیان هەیە. ئەوە تۆیت کۆتاییت پێیە. تێگەی لەوە؟ ئێستا تۆ چیت لە من ئەوێ؟ دەمانچەکەت دەبێنە و خۆ بکوژە. نە دەمانچەم پێیە و نە هەرگیز بە خەیاڵیشمدا هاتووە دەمانچەم پێ بێت. خۆشەویستان سڵاوتان لێبێ دووبارە بەردەوامین لەگەڵتان لە گفتوگۆکەمان لەگەڵ کاک ئازاد پێنجوینی. کاک ئازاد گیان پێم خۆشە باسێکی ئەم کورتە فلیمی قەوانەمان بۆ بکەی. مەفهومە عامەکەی ئەتوانم بڵێم فەلسەفەی کارەکە فەلسەفەی قێزەونی چەکە بۆ دنیای مرۆڤایەتی دواجار دنیای مناڵان بەو پاک و بێگەردیە ئێمە هاتووین پەنجەمان خستووەتە سەر دنیای مناڵان، مناڵانمان هێناوە کە لێی ئەیین بۆ گەورەکان، لە ڕێی مناڵانەوە، لە ڕێی ڕوئیای مناڵانەوە و بیروبۆچوون و بیرکردنەوەی مناڵانەوە پەیاممان هەیە بۆ گەورەکان، بۆ مرۆڤایەتی. پێیان ئەڵێین ئەوە چەکە ماڵوێرانکەرە بۆ هەموو لایەک و بۆ سەرجەم مرۆڤایەتی. هەموو کەسێک، هەموو کەسێک دەبێت بە قێزەونی سەیری چەک بکات، سەیری قەوان بکات کە ئەمە جوانترین و پیرۆزترین مرۆڤایەتی پێ لەناوەبرێ. و دواجاریش پەیامەکە بەڕاستی سەرکەوتوو بوو برادرانیش ئەوە بینیان قسەی زۆر باشی لەسەر کرا وەکو بواری سیناریۆ. دەستان خۆش بێ کاک ئازاد گیان با بێینەوە ئەو کاتە لەسەر مەسەلەی ئەم کتێبە وەستاین و پێم خۆشە باسێکی ئەم کتێبەم بۆ بکەی. بەڵێ. ئەمە چەنە کێ هاوکارت بووە بۆ دەرکردنی ئەم کتێبە یا کێ پاکنووسی بۆ کردووی تیراژی چەنە دەرچووە و کەوتۆتە بەردەستی خوێنەران یان نا؟ ئەم کتێبە من توانیم بەڕاستی لەم بێ پارەییە، لەم ئەزمەیە، لەم ئاقارە خراپەی کە تێی کەوتووین، نزیکەی 850 نوسخەی لێ بە چاپ بگەیەنم. خۆشبەختانە هیچ کتێبێکی نەماوەتەوە. کتێبەکە بە ناوی ئەو مرۆڤانەی دەگمەنن. هەروەکو پێشتریش ئاماژەم پێیە، باسی کۆمەڵێ پیاوی دەگمەن ئەکات کە لەم وڵاتەیا، کە لەم شارەیا هەریەکە و بە شێوەیەک خزمەتی بە کۆمەڵگا گەیاندووە، هەریەکە و بە شێوەیەک هەموو ژیانی لە گۆشەنیگایەکەوە، لە سۆنگەیەکەوە تەرخان کردووە بۆ خزمەتی مرۆڤایەتی، ئایا لە ڕێی نواندنەوە بێت، یان لە ڕێی شیعرەوە بێت، یان لە ڕێی ئیحساسیەوە بێت، بۆ دواجار بۆی مێژوو بیانخوێنێتەوە و مێژووێ دروست بکەن لە ئەنجینەی لە گەنجینەی ئەدەبی کوردییە. بەڕاستی من دواجار هەڵوێستێکم لەسەر ئەم کەسایەتیانە کرد بەڕاستی دەگمەنن. من هاتم دووبارە دووبارە لە ڕێی ئەم کتێبەوە بە خوێنەران بڵێم، بە کۆمەڵگا بڵێم، بۆ ئەوەی پیاوە دەگمەنەکان بناسن، وەرن با وچانێک لە ژێر سایەیانا بین. ئەگەر ئەو دەروازەی و تاریکیانە لەسەر خۆمان بکەینەوە، ئیدی تاریکی نابینین. کە تۆ ئەو دەگمەنانە ناسی، ژیان ئەناسی، کتێب ئەناسیت، جوانی پیرۆزی کتێب تێیەگەیت، خوێندنەوەی باشت بۆ ژیان ئەبێت. بۆیە هاتم خۆشبەختانە نییە لەسەر ئەو چوار کەسایەتیە ئەم کتێبەم دەرکرد کە دەتوانم بڵێم پێشوازێکی باشی لێکرا و حەزیشەکەم ئەگەر بە چەند دێڕێک فەلسەفەی ناو کتێبەکە بۆ بینەران ئاشنا بکەین ئەڵێ دوێنێ تێڕامانم بۆ ناسینی ژیان بە حزوری باران بوو جوانی خوڵقابوو دڵ تامەزرۆ بوو. ژیان لە ڕێڕەوی ڕاستەقینە لای نەدابوو، بەڵام ئەمڕۆ نە بارانێک بە ویستی من، نە دڵێکی پاراو بۆ ئەشقی ژیان، نە حەسرەتێک بۆ ویژدان هەستی پێ ناکرێت. سبەینانێش تاریکی و هەر تاریکی. کەوایە بۆ ئەوەی دەروازەی ئەو تاریکییە بۆ ئەبەد دابخەین، وەرن با بە هاوڕێیەتی باران لە سایەی ئەو مرۆڤانەی دەگمەنن وچانێک بدەین. مەبەست لێرەیە باس لە باران ئەکەم. باران نیشانەی پاکبوونەوەی ئینسانە، نیشانەی ژیاندۆستییە، نیشانەی تەڕبوون و ڕەنگدانەوە و ڕەنگاڵەیی ژیانە. من کە باسی باران ئەکەم ئەڵێم با بێین کە تا دوێنێ من باس لە ساڵی حەفتا و هەشتاکان ئەکەم کە ڕۆحێتێک هەبوو، ڕۆحەکان هەمی جوان بوون، لە ژێر سایەی ئەو بارانەی هەموویان بە پاکی سەیری ژیانیان ئەکرد بە حزووری باران. ژیان لە ڕێڕەوی ڕاستەقینە لای نەیابوو. ژیان ئاسایی بوو، هەناسەیەک هەبوو بۆ ژیان. بەڵام ئەمڕۆ نە ژیانێک هەستی پێکرێ ئا لەم سەردەمە و ئا لەم ساتەی کە من و تۆ تیاین، نە ویژدانێک ماوە بۆ حەسرەت، نە شتێک ماوە نییە بۆ باڵای ژیان. کاک ئازاد گیان پێم خۆشە بزانم ئەم قەیرانەی کە ئێستا کوردستانی گرتۆتەوە بە تەئکید پشکی بەر هونەرمەندانیش کەوتووە پێم خۆشە بزانم ئەم قەیرانە تەئسیری لە بەڕێزت کردووە یاخود هیچ کارێکی نوێت بەدەستەوەیە؟ بەڵێ من بە سەراحەت با پێت بڵێم ئەم قەیرانە چۆتە ناو ناخ و ناو سوچ و قوژبنێکی نییە هەموو تاکێکی کۆمەلگا و زائیدەن پشکی شێریش دەتوانم بڵێم بەر هونەرمەندان و بەر هونەر کەوتووە چکە با دڵنیات کەم لەوە ڕۆژێ گێت لەم ژیانەی کە من و تۆی تیاین هەموو شتێک ئەوەسێت تەنها یەک شت ناوەسێ ئەویش هونەرە تۆ لە وڵاتێکای بەرەو ئاقارێکی خراپ ئەڕوا، ڕۆشنایەکی تیا نییە، هەناسەیەکی تیا نییە بۆ ژیان، تۆ چۆن ئەتوانی نییە بڵێی پڕۆژەم هەیە؟ ناچار وەک ئەوە وایە مانە نییە مەسەلەن دڵخۆشی خۆ بیتەوە مانە من بە دوایین کۆتایی ئەم پرسیارە من ئەمەوێ شتێک بە جەنابت بڵێم ئێمەی هونەرمەندان تا ئێستا کە کاری هونەریەکەین ئەم لەحزەیەشی لەگەڵا بێت گریانی ناخی خۆمانە خۆمان ژیرەکەینەوە ئەگینا هونەر سنوور ئەبەزێنێ تۆ سنوورت تێنەپەڕاندووە من تێم نەپەڕاندووە. قەتیس ماوین لەناو چوارگۆشەیەکە، لەناو چوارگۆشەیەکە کە هەموومان پێم وایە نییە لەناو دۆزەخێکاین کە دەستمان گیراوە، عەقڵمان گیراوە، خەیاڵمان کوژراوە. بۆیە من ناوی پرۆژەش بێنم چ سوودێکی هەیە کە یەکێک لات لێ نەکاتەوە کە نەتوانی بیکەیتە بابەت. ڕاست فەرمووی دەست خۆش بی یاخوا. زۆر سپاس. کاک ئازاد گیان لە ژیانی هونەریت یەینە دەرەوە. بەڵێ. پێم خۆشە تۆزێک باسی ژیانی تایبەتی خۆتمان بۆ بکەی. ئایا کاک ئازاد خێزاندارە یا بە چ کارێکەوە خەریکە؟ من بەڵێ خێزاندارم، خاوەنی دوو کچی چاوگەشم و وەک بواری کارکردنم فەرمانبەرم لە بەشی سینەمای سلێمانی. خۆشبەختانە ئەوەش ڕێگەیەکە مەسەرەن بۆ چوونە ناو دنیای پەرەپێدانی توانا هونەریەکانمان بەڕاستی مەوقعەکە بەڵام بەداخەوە لەو شوێنەشی کە منی تیایم کە بەشی سینەمایە هیچ ئاوڕدانەوەیەکی باش نییە بۆی بتوانین لەو ڕێگەیەوە لەو دەروازە سەرەکیەوە بتوانین توانا بە بوارە هونەریەکانمان بین و لە بواری خێزانیشا من دەتوانم بڵێم بەڕاستی لێت ناشارمەوە یعنی لامو خێزانەکەمە لە تایەفەکەمە وەک بواری نواندن وەک بواری هونەری و خۆ سەرقاڵکردن بە دنیای هونەرەوە بەس خۆمی تیا بینمەوە نازانم یعنی تا تام لەحزێ نەمینەوە ڕاستە تیامانایە مەسەلەن لە ئاستێکی باگراوەندی ڕۆشنبیری باشی هەیە لێرە و لەوێ مەسەلەن بە خوێندنەوە لە نیقاشاتە بەڵام ئەوە ناگاتە ئەوەی نییە مەسەلەن لە بواری هونەریە پەری بە تواناکانیا بێ بەڵێ دەتوانم بڵێم نییە لەو خێزانیە زۆرەیە لەو تایەفەی کە منی تیا لەدایک بووم چاوم هەڵێناوە بەڵێ من هەر من هەستاوم و سەرقاڵم بە کاری هونەری. هونەری لەشت ساغ بێ ماندوو نەبی. کاک ئازاد گیان پێم خۆشە گوێمان لە دواوتەی بەڕێزت بێ بۆ ئێمە بۆ بینەران بۆ تەلەڤیزیۆنی نیشتیمانی من. بەڵێ من لە کۆتاییدا زۆر سوپاسی بەڕێز دەکەم زۆر ستاف سوپاسی ئەو ستافە ئازیزە ئەکەم کە ئەرک و ماندووبوونیان کێشاوە زۆر سوپاسی کەناڵی نیشتمانی منەکەم بەڕاستی کەناڵێکی جوانە کەناڵەکە نییە من تەسەورەکەم لە ڕێی ئەم بەرنامە و لە ڕێی چەند بڕگەیەکی کەوە پەرێکی باشی بە تواناکانی هونەرمەندانیاوە بوارێکی باشی ڕەخساندووە بۆ ئەوەی نییە چیدی لێرە و لەوێ من و کەسانی کە و زۆربەی کارەکتەرەکانی کە و شاعیران و دنیای ئەدەب و ڕۆشنبیرانی بەسەر کردووەتەوە، بەڵام من دەخوازم، داواکارم لە ستافی ئەم کەناڵە، لە بەڕێوەبەری ئەم کەناڵە، لە سەرۆکی ئەم کەناڵە و لە سەرپەرشتی ئەم کەناڵە هیوایەک بێتە ئاراوە، کاری باش و کاری جدی بۆ بکەن بۆی لە ناو سلێمانیشا وەربگیرێ، چونکە بەڕاستی بیرمان نەچێ سلێمانی پایتەختی ڕۆشنبیرییە، سلێمانی چەنەها کەڵەپیاو و هونەرمەند و کەسانی تیایە کە دەیانەوێت متابەعەی کەناڵە ناوخۆیەکانی خۆمان بکەن بۆیە دەخوازم داوایان لێ ئەکەم هەوڵی جدی بەن بۆی ئەم کەناڵە جوانە کەناڵی نیشتمانی من بێتە کەناڵێک نەک هەر لە سلێمانیا لە هەر چوارپارچەی کوردستانە هەموو تاکێکی کوردی بیبینێت و بەکاری ناوازە و بەکاری کوردی و بەکاری کوردی تەکریت کراو و کاری خۆماڵی ئەوەندەی کە بینەران نزیک بکەنەوە لە کەناڵەکە دووبارە وە سێبارەش زۆر سپاس بۆ کەناڵی نیشتمانی من هیوادارم بێتە کەناڵێک بۆ هەنگاو و ئامانجی باش بۆ هەموو کەناڵەکانی کە چاوی لێ بکەن کە لەم جۆرە بەرنامە جوانانە کە جەنابتان ماندوو بوون پێوەی هەمیشە سەرقاڵ بن و هەمیشە کاری ناوازە و بە ئەنجام بگەیەنن و دوایین جاریش دەیڵێم داوا لە سەرۆکی ئەم کەناڵە ئەکەم کاری جدی بۆ بکا بۆی لەناو سلێمانیا ئەم کەناڵەش جمهورێکی تایبەتیە بێ و پەخش کرێت دووبارەش ئەیڵێمەوە من زۆر زۆر سپاستان ئەکەم ئێوە ماندوو بوون زۆر زۆر سپاس بۆ بەرنامە جوانەکانتان هیوای سەرکەوتن بۆ ئێوە و بۆ کەناڵی نیشتمانی من. زۆر سپاس ئەکەین ئێمەش دەستخۆشی لێکەین کاک ئازاد گیان ماندوومان کردی زۆر زۆر مەمنونین زۆر سپاس بۆ ئێوەش. خۆشەویستان لەگەڵ ڕێز و خۆشەویستی تایبەتمان بۆ کاک عەزیز مەجیداوایی کە هەمیشە هاوکار و پشتیوانی بەرنامەکەمانە، دیداری ئەم جارەمان کۆتایی هات، تا دیدارێکی کە بەخوای گەورەتان ئەسپێرین، خواتان لەگەڵ. هەورە سووتێ هەنێسکەدا. میوانم بە و مەڕۆرەوە ماڵی دڵم لەکەی تۆیە. ژنە درەختی خۆشبەختی. ئەمن بەبێ تۆ چەندە پەریشانم. نایەم لە دەوروبەرم ئەو ستەمە. بتێ خاکی کوردستان بە هەموو دونیا نادەین. خۆشەویستی خانزادی لەگەڵا بوو لە هەموو شەڕەکانا وام ئەزانی کە خانزاد بە دیار سەرمەوەیە و. وەڵا بڵێم چی ئاحەشە. ئەوەی کە بەلای منەوە باش بوو ئەو ڕێگایە بوو وای ئێستا ئەو برادەرەش ئەڵێ ئاوایە بەخوا تێماوم نازانم چی بکەم. دەک بە نەعلەت بن ئەوە چیتان کردووە؟ یاپراخ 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 کوردی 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 شوتی کوردی شوتی کوردی شوتی وەرە بەخوای وەرە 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 ئەوە چی بوو پشکۆ؟ نەسرین گیان وتم بزانم ئەترسیت؟ جا تێ بمترسێنی؟ ئەی قەی چیەکە؟ یانی سوعبە تێنەگەم؟